الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وصحابته الطیبین الطاهرین وعلی من تبعهم بإحسان إلى یوم الدین رضی الله عنا وعنهم أجمعین. خۆشەویستەکانم لە شەرحی کتێبەکەمان کە هەڵبژاردەی 222 گەوهەر و مرواری لە فەرموودەکانی هەردوو پێشەوا موسلیم و بوخاری گەیشتینە فەرموودەی ژمارە 6، گەورەیی مانگی ڕەمەزان. ئەوە ناونیشانی حەدیثی ڕەقەم 6. ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە خوای لێ ڕازی بێ لە ڕەسول اللە صلی اللە علیه وسلم أن النبي صلى أن رسول الله صلى الله عليه وسلم قال إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار وصفدت الشياطين. ئیمامی بوخاری ژمارە 1899، ئیمامی موسلیمیش لە ژمارە 1079 ئەم حەدیثەمان بۆ ئەگێڕێتەوە. واتە مەعنای ئەم حەدیثە کە پێغەمبەری خوا ئەفەرموێ صلی اللە علیه وسلم ئەگەر مانگی ڕەمەزان هات دەرگاکانی بەهەشت واڵا ئەکرێ ئەکرێتەوە، دەرگاکانی جەهەنەم و دۆزەخ دائەخرێت و شەیتانەکانیش کۆت و زنجیر ئەکرێن. لەگەڵ هاتنی مانگی ڕەمەزانە خوای تەعالا ئەم مانگەی ئەوەندە پیرۆز کردووە کە تیایا قوت و هێزێک ئەدا بە ئینسانەکان بۆ ئەوەی بتوانن خۆیان ڕابێنن بەرامبەری شەیتان بوەستنەوە، جا خوای تەعالا شەیتانەکان کۆت و زنجیر ئەکات تا تۆ بەهێز بی، ئەگەر بە بەردەوامی شەیتانەکان کراوە بن بەڕاستی مرۆڤ بەرگەیان ناگرێ، بەڵام خوای تەعالا شەیتانەکان کۆت و زنجیر ئەکا لە مانگی ڕەمەزانە تا تۆ بەهێز بی بتوانی لە مانگەکانی تریشا بەرامبەری شەیتان بوەستیتەوە کاتێ کە بەرەبن. جا لە مانگی ڕەمەزانە دەرگاکانی بەهەشت ئەکرێنەوە یەعنی خەڵک زۆر عیبادەت ئەکا و پەرستش ئەکا و تۆبە ئەکا و ئەگەڕێتەوە و دەرگاکانی جەهەنم دائەخرێن یەعنی مەعسیەت کەم ئەبێتەوە مەعسیەت کەم ئەبێتەوە گوناح کەم ئەبێتەوە بۆیە عەمەلی جەهەنمی لەو مانگە بەڕاستی کەم ئەکا و کز ئەبێ و شەیتانەکانیش کۆت و زنجیر ئەکرێن. فەرموودەی ژمارە 7، ناونیشانەکەی، پاداشتی ئەوانەی لەبەر خاتری خوا ڕۆژوو ئەگرن. ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە لە پێغەمبەری خۆشەویستمانەوە صلی اللە علیه وسلم انه قال من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. ئیمامی بوخاری لە ژمارە 38، ئیمامی موسلم لە ژمارە 175 ئەگێڕێتەوە. واتە، هەر کەسێ بە باوەڕێکی تەواوەوە ڕۆژووی مانگی ڕەمەزان بگرێت، جگە لە چاوەڕوانکردنی پاداشتی خوا هیچ مەبەستێکی تری نەبێ، ئیمانێکی قایم، باوەڕی وایە کە ڕەمەزان خوای تەعالا فەرزی کردووە و پڕ لە حیکمەتە و بۆ مەسڵەحەتی خۆمانە لە هەموو بوارێکا. ئەمجا تەنها لەبەر خاتری خواش بیگرێ یەعنی لەبەر ئەوە بیگرێ کە فەرمانی خوا جێبەجێ ئەکا ئەوە بە تەئکید بە بێ گومان لە خوای تەعالا لە هەموو گوناحەکانی خۆشە بێ کە مانگی ڕەمەزانی بە تەواوەتی گرتبێ. لە فەرموودەی ژمارە 8 هەمان حەدیثە بەڵام بە شێوەیەکی یەعنی وەکو بڵێی پاداشتێکی تر کە لە مانگی ڕەمەزانا هەیە. خوای تەعالا لە ژمارە حەوتە فەرموودەی ژمارە 7 ئەفەرمێ خوای تەعالا لەو کەسانە خۆشە بێ کە ڕۆژووی مانگی ڕەمەزان ئەگرن. لە ژمارە 8 ئەفەرمێ عن النبي عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. بوخاری 37، موسلیم 759. یەعنی هەر کەسێ شەونوێژی مانگی ڕەمەزان شەوەکانی شەونوێژی بکا خوای تەعالا لە گوناحەکانی خۆشەبێ، تەبعەن ئەگەر ئەو شەونوێژیە کە ئەیکا بەو مەبەستە بیکا کە خوا لە خۆی ڕازی بکا. باوەڕێکی تەواوی هەبێ کە ئەمە خوا سوننەتی کردووە کە ئێستا لە لای خۆمان پێی ئەوترێ تەراویح پێی ئەوترێ تەراویح نوێژی تەراویح پاداشتەکەی زۆر زۆر گەورەیە خۆشەویستەکانم یەعنی چۆن ڕۆژووی ڕەمەزان ئەبێتە مایەی کەفارەتی گوناحەکانت هەروەها تەراویح و شەو نوێژیش ئەبێتە مایەی کەفارەتی گوناحەکانت وە خوا لێت خۆشەبێ ئەمە لێخۆشبوونی دووهەم لە فەرموودەی ژمارە نۆ. خەیر و پاداشتی پەرستنی خوا لە شەوی قەدرا، هەمان عیبارەت پێغەمبەر ئەفەرموێ صلی اللە علیە وسلم ئەبو هورەیرە ئەیگێڕێتەوە لێی، من قام لیلە القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، ئیمامی بوخاری ژمارە 1901، ئیمامی موسلم لە ژمارە 760. یەعنی هەر کەسێ، ئەمە لێبوردنی سێیەمە لە مانگی ڕەمەزانا، هەر کەسێ ئەگەر. مانگی ئەگەر لە مانگی ڕەمەزانا ڕۆژوو بگرێ خوای تەعالا لێی خۆشەبێ فەرموودەی ژمارە حەوت هەر کەسێ ئەگەر شەو نوێژیەکانی تەراویحی مانگی ڕەمەزان بکا خوای تەعالا لێی خۆشەبێ دووبارە ژمارە هەشت لە ژمارە نۆیا ئەفەرمێ هەر کەسێ ئەگەر بتوانێ خوا یارمەتی بدا بتوانێ لەیلەت القدر بگرێ پەرستشی خوای تیا بکا سوپاس و ستایشی خوای تەعالای تیا بکا قورئان بخوێنێ زکر بکا گوێ بگرێ لە مەجلسی زکر یەعنی بەشداری مەجلسی زکر بکا و گوێ بگرێ لە محازەرە و لە شتی چاک هەتاوەکو بەیانی ان شاء اللە ئەگەر بەری بکەوێت تەبعەن تۆ بۆ ئەوەی بەرت بکەوێت دە شەوی ئەخیر هەر هەمووی بگری باشە بۆ ئەوەی بەرت بکەوێت ئەگەر دە شەوەکە بە کاملی بگری ان شاء اللە بەرت کەوتووە ئەوە خوای تعالی لە هەموو گوناحەکانت خۆش ئەبێ. فەرموودەی ژمارە دە، ڕەمەزان مانگی کۆشش کردنە. خۆشەویستەکانم ابن عباس ئامۆزای پێغەمبەر صلی اللە علیه وسلم خوا لە خۆی و باوکیشی ڕازی بێ ئەفەرمێ قد ئەفەرمێ کان رسول اللە صلی اللە علیه وسلم اجود اجود الناس كان رسول الله صلى الله عليه وسلم أجود الناس وكان أجود ما يكون في رمضان حين يلقاه جبريل عليه السلام وكان جبريل يلقاه في كل ليلة من رمضان فيدارسه القرآن فلرسول اللە صلی اللە علیه وسلم حین یلقاه جبریل اجود بالخیر من الریح المرسلە ئیمامی بوخاری ژمارە شەش ئیمامی موسلم ژمارە 2308. ئیبن عەباس ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆر زۆر بەخشیندە بوو هیچ کەسێک نەبوو ئەوەنەی پێغەمبەر بەخشیندە بێ جاری وا هەبووە دا ئەمەندە داوایان لێ کردووە لە ماڵی خۆیانا ئەو ئێوارانە هیچ نەماوە تۆ بیخۆن یعنی حتی خواردنەکەی ئێوارەیش خۆشی داوە بە خەڵک زۆر زۆر بەخشیندە بووە پێغەمبەر صلی اللە علیه وسلم و زیاتر لە ڕەمەزانا بەخشیندەتر ئەبوو. کاتێ کە جبریل علیە سلام دائەبەزی بۆ لای، جبریل علیە سلام ڕەمەزانان هەموو شەوێ ئەهاتە خزمەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم و پێغەمبەریش ئەگەشت بە خزمەتی ئەو، بە یەکەوە دیراسەی قورئانیان ئەکرد هەموو شەوێکی ڕەمەزان. جا ئیبن عەباس ئەفەرموێ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەو کاتانەی کە جبریل ئەگەیشتە خزمەتی ئەوەندە بەخشیندە بوو لە بای تیژ بەخشیندەتر بوو. خۆی هەر بەخشیندە بووە، بەڵام کە ڕەمەزانان ئەهات ئیتر بۆی بکرایە حەموو شتێکی ئەبەخشی. فەرموودەی ژمارە یانزە، پارشێو کردن بەرەکەتە. ئەنەسی کوڕی مالک ئەیگێڕێتەوە خوای لێ ڕازی بێ ئەفەرمێ قال رسول اللە صلی اللە علیه وسلم تسحروا فان فی السحور برکە البخاری ژمارە 1923 موسلیم ژمارە 1095. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ پارشێو بکەن موسڵمانان پارشێو بەرەکەتی تیایە پارشێو بەرەکەتی تیایە هەنێ کەسێ ئەڵێ کاکە من پارشێو ناکەم پارشێوان ناکەم هیچ زەرور نییە نا قەت شتی وا مەکەن قەت ئەو غەڵەتە مەکەن بەرەکەت لە دنیایا لە چەند شتێکا هەیە ئینسان هەوڵ بدا لە دەسی خۆی دەرنەکا یەعنی بەرەکەت لە ژیانا لە چەند شوێنێکا هەیە فرسەتە ئینسان لەو بەرەکەتەی بەرکەوێ ئێسە تو بۆچی ئاوی زەمزەم حەزی لێ ئەکەیت و داوای ئەکەیت و بە موبارەکیوە ئەیخۆی ئەیخۆیتەوە بۆ چونکە موبارەکە و شیفایە دەی براینە سحور و پارشێو هیچ فەرقی نیە لەگەڵ ئاوی زەمزەمە ئەویش موبارەکە. لەبەر ئەوە قەت لە دەستی خۆتانی دەرمەکەن ئەگەر قومێک ئاو بووبێ هەڵسان قومێک ئاوتان پێ خورابێ بیخۆنەوە لە دەستی خۆتانی دەرمەکەن ئەو کەسانەی کەوا پارشێو ناکەن زۆر غەڵەتن زۆر غەڵەتن جا ئاگاتان لێی بێ فەرموودەی ژمارە دوانزەیەم سوننەتە بۆ بەیانیان دوو بانگ بدرێ سوننەتە بۆ بەیانیان بە تایبەت لە ڕەمەزانانە دوو بانگ هەبێ. ابن عمر خوای لێ ڕازی بێ لە خۆی و باوکیشی ئەفەرمێ، کان رسول کان لرسول اللە صلی اللە علیه وسلم مؤذنان بلال ابن ام مکتوم فقال رسول اللە صلی اللە علیه وسلم ان بلالا یؤذن بلیل فکلوا واشربوا حتی یؤذن ابن ام مکتوم قال، یەعنی ئەنەس ابن عومەر ئەفەرموێ، ولم یکن بینهما الا ان ینزل هذا ویرقی هذا، ئیمامی بوخاری لە ژمارە 617 ئەم حەدیثە ئەگێڕێتەوە وە ئیمامی موسلیمیش لە ژمارە 1062. خۆشەویستەکانم لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیە وسلم بەیانیان دوو بانگ دراوە، بانگێک هی پێش فەجر، بانگێکیش هی فەجر. بانگی پێش فەجر 20 دەقە 25 دەقە پێشی فەجر ئەدرێ، پێش دەرکەوتنی فەجر. دوای ئەوە طبعا دوو موئەذینی هەبوو پێغەمبەر صلی اللە علیە وسلم لە بەیانیانە، بیلال موئەذینی سەرەکی بووە کە بانگە یەکەمەکەی داوە، بانگە دووەمەکە عەبدوڵای کوڕی ئیبن مەکتوم داوێتی، عەبدوڵای کوڕی ئیبن مەکتوم کە چاوی نابینا بووە، حافظ بووە. بیلال دائەبەزی تەبعەن دوای ئەوە بیلال بانگێدا هەر یەکسەر دانائەبەزی ئیمامی نەوەوی ئەفەرموێ عولەما فەرموویانە تەبعەن بیلال ئەمایەوە چونکە بیلال چاوی بینا بووە ساغ بووە ئەمایەوە تەماشای ئەکرد تا فەجر دەرەکەوت دوای ئەوە دائەبەزی دوعای ئەکرد زکرێ کرد دوای ئەوە فەجر دەرەکەوت دائەبەزیە خوارەوە و بە عەبدوڵای وت تۆ بڕۆ سەرەوە ئیتر عەبدوڵا ئەچووە سەرەوە بانگی دووهەمی ئەدا بۆ هەردوو بانگەکە بیلال نەیداوە لەبەر ئەوەی خەڵک بزانێ ئەمە بانگی یەکەمە. چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم بە موسڵمانانی فەرموو موسڵمانان بەیانیان دوو بانگ ئەدەین، بانگی یەکەم بانگەکەی بیلال هێشتا شەوە کەس نوێژ نەکا، ئەو بانگە بۆ ئەوەیە کەوا خەڵک هەڵسێ پارشێو بکا ئەوەی کە ڕۆژوو ئەگرێ، ئەوەشی کە شەو نوێژی ئەکا زوو ئیتر کاتی ئەوەیە ویترەکەی بکا. ویترەکەی بکات چونکە ئیتر کاتی خەریکە کاتی بانگی بەیانی نزیک ئەبێتەوە. بانگی بەیانی. کە ئیبن ئوم مەکتوم ئەیدا ئەوە بانگی نوێژە یەعنی ئیتر ئەو بانگەی بدایە ئیتر ئەتوانی نوێژی بەیانی بکەی. بانگی یەکەم علی الاقل علی الاقل 20 دەقە تا چارەکێک پێش بانگی این ئەدرێ پێش ئەم بانگە یەعنی ئێستا بۆ نمونە ئێستا سەعات چەند بانگ ئەدرێ ئێستا؟ چوار و چار چوار و ئا چوار و چارەک یەعنی ئەو بانگەکەی تر ئەبێ لە چوار و لە چوار کەم پێنج دەقە بدرێ لە چوار کەم پێنج دەقە بدرێ ئیتر ئەوە یەعنی ئەو بانگە یەعنی خەڵکی نە هەڵسن زوو پارشێو بکەن کاتەکە نزیک بۆتەوە ئەوانەی کە ویترەکەن بێ هەڵسن ویتر بکەن بەس ئەم بانگە ئێستا ئیتر نان ناخۆی ئیتر پا ئیتر نابێ نان بخۆی تەواو. وە ئیتر ئەبێ نوێژی سوننەت بکەی، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەم بانگەی ئەدا، ئیتر هەڵسا نوێژی سوننەتی کرد و چاوەڕوانی کرد 20 دەقە تا موسڵمانان کۆ ئەبونەوە و ئەمجا نوێژی جەماعەت ئەکرا. لە مزگەوتێک لە کەلار نوێژی بەیانیان 40 دەقە دوای بانگ ئێسە ئەیکەن، ئەڵێ پرسیارم لە مامۆستاکە کرد تەلەفونم بۆ کرد وتم مامۆستا بۆ 40 دەقە دوای بانگ نوێژەکەن؟ ئەی وتی مامۆستا نوێژ دروست نییە فەجر نەبووە. ئەی وتم بابە هەر بانگی دا ئیتر نوێژ دروستە ئەم بانگە هەر دای ئیتر نوێژ دروستە. ئەی وتی ئیتر بۆ چاوەڕێکەن 20 دەقە 25 وتم لەبەرەوەی پێغەمبەر چاوەڕێی کردووە بۆ ئەوەی خەڵک بێ بۆ مزگەوت هەیە دەست نوێژی نییە هەیە مەسەلەن لەشی گرانە هەیە بۆی بێ بۆ مزگەوت. ئەی وتی ئەو بانگی یەکەم وتم ئەوە بانگی یەکەم بۆ پارشێوە ئەوە جیایە ئەوە مەوزوعێکی ترە ئەوە شەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی بیلال بە شەو بانگ ئەدا. جا لەبەرئەوە ئەبێ ئاگامان لێی بێ ئەبێ ئاگامان لێی بێ ئێستا هەنێ کەسێ ئەم بانگە ئەدا و هەر نانەخوا هەر نانەخوا یعنی شتی وا نابێ ڕێک ڕۆژەکەی بەتاڵە بێتەوە شتی وا نییە مستحیلە شتی وا لێرە طبعا چەند بەڵگەیەکی زۆرمان هەیە لەسەر یەکێک لەو بەڵگانە لە مەزهەبی ئیمامی شافعیە طبعا بۆ معلوماتتان ئەڵێ دنیا تاریک بێ ئەبێ نوێژی بەیانی بکرێ یەعنی ئەبێ دنیا غەلەس بێ غەلەس. هینە فەرمێ خاتوو عائشە لە حەدیثێکە کە ئیمام بوخاری ئەگێڕێتەوە ئەفەرمێ ئەفەرمێ ئێمە کاتی نوێژمان ئەکرد یەعنی نوێژی بەیانیانمان ئەکرد لە کات پێغەمبەرا صلی اللە علیه وسلم طبعا نوێژی بەیانیان پێغەمبەر درێژیش بووە بۆ مەعلوماتتان یەعنی جاری وا بۆ سورەتی طوری خوێندووە ئینسانی خوێند درێژ بووە ئەفەرمێ کاتێ نوێژمان تەواو ئەکرد دوای 20 دەقە چاوەڕوان کردن ئەمجا دوای ئەوەشا نوێژەکەش 20 25 دەقەی بردووە زکرەکانشیان خوێندووە ئەڵێ عائیشە ئەفەرمێ کە لە مزگەوت دەر ئەچووین کەس نەمانی ئەناسیەوە لە تاریکیا. دەی من پێتان ئەڵێم ئێستە ئێمە کە نوێژەکەمان کورتیشە لە مزگەوت دەرەچین گشتی یەکتری ناناسێتەوە. یەعنی ئێمە هێشتا نوێژەکەمان تۆزێک درەنگتریشە. کەوابوو لە مەزهەب ئیمامی شافعیە بە پێی ئەم حەدیثە نوێژی بەیانیان لە تاریکیە ئەکەن یەعنی چارەکێ چاوەڕێ ئەکەن. لە لای ئیمامی ئەبو حەنیفە ئەڵێ باشتر وایە نوێژەکە بکەوێتە کاتێک تۆزێ دنیا ڕۆشنا بێتەوە. ئەوە حەدیثی دوانزەیەم. حەدیثی سیانزەیەم خۆشەویستەکانم و ئەفەرمێ سوننەتە پارشێو دوا بخرێ تا کاتی تا دواکاتی ئیسە ئێمە نەمانوت ئەم بانگە یەعنی حەتا نزیکەی ئەم بانگە حەتا ئەتوانی حەتا وتی اللە اکبر تۆ نان بخۆی. لەبەرئەوەی زەیدی کوڕی ثابت ئەفەرمێ رضی اللە عنه ئەفەرمێ تسحرنا مع رسول اللە صلی اللە علیە وسلم ثم قمنا الی الصلاة قیل کم کان بینهما قال قدر خمسین آیە، بوخاری 575، موسلیم 1097. ئەفەرمێ لەگەڵ پێغەمبەرا پارشێومان کرد صلی اللە علیە وسلم، لەگەڵ پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم پارشێومان کرد. ئەفەرمێ پاشان هەڵسیان بۆ نوێژ، یەعنی پارشێویان کردووە، ئەم سەحابە لەگەڵ پێغەمبەرا پارشێویان کردووە بەیەکەوە، پاشان هەڵسیان بۆ نوێژ. ئەڵێ ئەڵێ سەحابەیەک پرسیاری کرد وتی لە بەینی. پارشێوەکە کە کۆتاییتان پێنا لەگەڵ نوێژەکەیا چەنێ بەینی بوو چەنێ؟ ها ئیسە ئەمەیە وا ئێمە ئەیکەین ئەم 25 دەقەیە وا ئێمە ئەڵێین 20 دەقە یان چارەکە یان 25 دەقە ئەوە ئەڵێ چەنی بەینی بوو ئەڵێ بەقەدەر خوێندنی 50 ئایەت بەقەدەری خوێندنی چەنێ؟ 50 ئایەت تەبعەن 50 ئایەت عولەما ئەفەرمن نە کورتەکان وەکو عەمە نە درێژەکانیش وەکو بەقەرە 50 ئایەت وەکو بۆ نمونە سورەتی سورەتی قیامە یەعنی سورەتی قیامە و تۆزێ تریش بە دەمیەوە بە چەنێک بیخوێنی وەهی یەعنی خوێندنی پێغەمبەر صلی اللە علیە وسلم یەعنی تەقریبەن چارەکێک ئیتر بەسەرەوە لە چارەک کەمتر نەبێ نوێژەکە یەعنی بەینی بانگەکە و بەینی نوێژەکە لە چارەکێک کەمتر نەبێ نەک لەبەر ئەوەی نوێژەکە دروست نییە ژنێک لە ماڵەوە نوێژ بکا ئەتوانێ بیکا. کەسێ پەلەی بوو هەر بانگی دا ئیتر بۆ خۆی ئەتوانێ نوێژ بکا بەس لەبەر ئەوەی پێغەمبەر صلی اللە علیە وسلم سوننەتی داناوە کە ئێمە زۆرتر بمێنینەوە لەبەرئەوەی خەڵکێ زۆرتر بێ بۆ نوێژی جەماعەت. لەوانەیە ئیسە یەکێ پرسیار کا بێژێ ئەی مامۆستا ئێمە ڕەمەزانان گشتی ئامادەیە ئەڵێن گشتی مەرج نیە ئامادە بێ کێ ئەڵێ ئامادەیە؟ هەتا یەک نەفەریش دوا بکەوێ تۆ گونا تۆ لەوانەیە خێرێکت کەمتر بێتەوە کاتێک کە چاوەڕوانت نەکرد چونکە ئێمە لەوێ نووسراوە 25 دەقە ئەوە تر بۆتە قاعیدەیەک ئەبێ 25 دەقەکە چاوەڕێ بکەین. حەدیثی چواردەیەم، فەرمان کراوە بە زوو بەربانگ کردنەوە، سەهلی کوڕی سەعد ڕەزای خوای لێ بێ گێڕێتەوە فەرمووی، ان رسول اللە صلی اللە علیە وسلم قال، لا یزال الناس بخیر ما عجلوا الفطر. ئیمامی بوخاری ژمارە 1957 و ئیمامی موسلم 1098 ئەفەرموێ بەردەوام خەڵکی لە خێران بەردەوام خەڵکی لە خێران و لە چاکەیان هەتاوەکو بەربانگ زوو بکەنەوە بەربانگ زوو بکەنەوە یانی بەربانگ زوو کردنەوە سوننەتە بەڵام نەوەک پێش بانگ نەوەک پێش بانگ چونکە ئەم بانگەی خۆمان خۆشەویستەکانم وەڵاهی ئەم بانگە ئەتوانم بڵێم زۆر بە دەقیقی دانراوە ڕۆژێکیان من بەرەو کفری ئەچووم بە سەیارە لەبان ملەکەی ناساڵح ئەو کاتە جادەکە نەبڕابوو ملەکە مابوو لەبان ملەکە سەیارەکە چووە بان بە تەبعەن ناو سەیارەکە ناو ڕادیۆکە لە ناو سەیارەکە بانگی دا ڕادیۆکە بانگی دا تەماشام کرد یەعنی لە بەرزایەکە هێشتان خۆرەکە خەریکە ئەچێتە یەعنی تۆزێکی ماوە یەعنی هێشتا. وتم هێشتا ئا ئەم بانگە بۆ کفری زووە لەبەر ئەوە لە تەقویما تەماشاکەن کفری دوو دەقە دوای ئێمە ئەبێ بانگ دا. بۆیە ئەبێ ئاگادار بێ بۆ کفری ئەم تەقویمەی خۆمان دوو دەقەی ماوە بۆ بانگ مەغریب ئەڵێم باس مەغریب ئەکەم کاتەکان تر جیاوازە بەڵام ئێمە ڕێک ئەم تەقویمە بۆ خۆمان تەواوە بۆ خۆمان و سلێمانی هەتا بۆ هەڵەبجەش دوو دەقە ئەبێ دواتر بانگ بکەن سبحان اللە هەڵەبجە ها لەولا کفری ها لەملا کەلار و سلێمانی ئەوان سبحان اللە ئەوان ئەبێ دوو دەقە درەنگتر ئەمانش ئەبێ دوو دەقە درەنگتر هەڵەبجەش ئەبێ دوو دەقە درەنگتر بانگ بکەن. داواکارم خوای تەعالا بە خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحممان پێ بکا و هیدایەتمان بدا یا ڕەبی خوایە لەوانە بین کە ڕۆژووی مانگی ڕەمەزان بە جوانی ئەگرن و عیبادەتی چاکی تیا ئەکەن وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحابته اجمعین.